دوای دەستبەکاربوونی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان، جەخت لە هەمە جۆرکردنی سەرچاوەکانی داهات و بژانەوەی ژێرخانی ئابووری کرایەوە. هاوکات ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و گەندەڵکاران بۆ تا کاری لە پێشینەی حکومەت. ئەم هەنگاوەش بۆ تا جێگای ئومێدی هاوڵاتیان و گەڕانەوەی متمانەیان بە حکومەت. کارنامەی سەرۆژی حکومەت زۆر زۆر باش بوو، بەس هەوڵ بدرێ باشتر ببێ و ئیش بەرهەمی ناوخۆیش پەرێ پێبن. متمانەی گەڕانەوەتەوە بۆ خەڵک، خەڵک چاوەڕێشتی باشترە، زۆر زۆر ئیشکراوە. خاستن دوێنێشە و کە سەیرم کردێ بەو گەندەڵی و باسی بنبڕکردنی گەندەڵی و باسی کۆمەڵە شتیە کردو، ئەمانە خەڵک زۆر زۆر دڵخۆشە بەوەی کە بە تەواتی بتوانێت لە سا 60 تا 70 تا سا 80 ئەم واستە و گەندەڵی و زۆر شت هەیە، زۆر زۆر شت هەیە کە لە ناوی بەری ئەو شتانی کە بەتەمان بیکەن بە زووی کات جێبەجێ بکەین. ئەو خەڵکە زۆر ئەو زۆر محتاجە، گەنجێکی زۆر زۆر هەوڵە ئیشی دەست ناکەوێت. ئەو گەنجانە زەرورین یارمەتیان بن، پشتیان بگرن، تاعینیان بکەن. ئێمە هیوادارین کە بە بەردەوامبوون لەم پلان و ڕێکارانەی مەسرور بارزانی، سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان، لە گوتارەکەیدا بە بۆنەی سەد ڕۆژەی تێپەڕبوونی بەسەر کار و دەستکەوتی کابینەکەی ڕایگەیاند. دەرفەتی باش بۆ گرنگیدان و پێشخستنی کەرتی کوشتوکاڵ هەیە و دەیانەوێت ئەو کەرتە پێش بخەن. هاوکار لەگەڵ دەستبەکاربوونی کابینەی نوێمی حکومەتیش چەندین بڕیار و ڕێنمایی لە بەرژەوەندی جوتیاران و پاراستنی بەرهەمەکانی ناوخۆ دەرکراون. دیارە کارنامەی حکوومەت ئەوەی کە نووساوە کارنامەیشی جوانە. گر بێت و کاری لەسەر بکرێ بە تایبەتی بۆ کەرتی کشتوکاڵ. لە کەرتی کشتوکاڵە دیارە ئێمە پارەیەکی زۆرمان ساڵانە ڕواتە دەرەوە بۆ هاوردەکردنی ئەو بەرهەمانەی کە ئەتوانین لە ناوخۆشە بەرهەمی بێنین بە کواللیتێکی باشتریش و بە شێوەیەکی تەندروستتر. ئەگەر بێت و گرنگی بە کەرتی کشتوکاڵ درێ، بەڕاستی ئێمە توانین بێتە بەدیلی کەرتی نەوت. کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان هەر وەک لە کارنامەکەیدا هاتووە و لە کارەکانیدا ڕەنگی داوەتەوە. بە یەک ئاز گرنگی بە هەموو کەرتەکان دەدا و ژێرخانی ئابووری دەبوژێنێتەوە. بەڵام دەیانەوێت زیاتر لە ڕابردوو کەرتی کشتوکاڵ پێش بخاو پارێزگاری لە بەرهەمی ناوخۆی بکات. بۆ ئەم مەبەستەش دەیان ملیار دینار بۆ دروستکردنی زیاتر لە دە بەندا و 3 سایلۆ لە هەرمی کوردستان تارخان کراوە. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.